عێراق لە دوای بەڕێکردنی چەند سەرۆکوەزیرانێک بۆ پێکهێنانی حکومەت، دواجار کابینەیەکی نوێ بە سەرۆکایەتیی مستەفا کازمی پێکهێنرا. ئەو مشتومڕە سیاسیەی دەکرا بۆ پێکهێنانی حکومەت، بە ڕێکەوتن و ڕازیکردنی کوتلەکانی ناو پەڕلەمان کۆتاییان پێهێنرا و کوردش دەنگی خۆی خستە پاڵ ئەو حکومەتە بۆ پێکهێنانی، بەڵام لەژێر جێبەجێکردنی بنەما دەستووری و یاسایەکاندا. کورد بەشدارە لە حکومەتی عێراقیە، کە بەشدارە حەتمەن داواکاریشی هەیە و مافیشی هەیە و ئەرکیشی هەیە. ئەو مافانەی کە پێویستە بۆ کوردە دەستنیشان بکرێ یا جێبەجێ بکرێ کە لە دەستوورا ڕێکخراوە، یەکێ لەوانە مادەی 140 ە، یەکێ لەوانە پاراستنی کیانی هەرێمی کوردستانە وەکو کیان، یەکێک لەوانە دابینکردنی بودجەیە بۆ بۆ عێراق. مستەفا کازمی لە سەرەتای دەستپێکی هەڵمەتی کۆکردنەوە و دانیشتن و ڕێککەوتن لەگەڵ لایەنەکانە ئەمەی ڕاگەیاند کە بۆ هەرێم و بۆ کوردستانە پێداویستیەکان و داواکاریەکان چی بن ئەوە جێبەجێ ئەکا و تەنانەت زۆر جار لە واڵی خۆی لە ئەکاونتی خۆیا کە شتێکی ڕائەگەیاند بە کوردیش ئەینووسی ئەمە پەیامێک بوو بۆ ئێمە هەم بۆ لێک نزیک بوونەوە و پەیامێکیشە کە پێمان ئەڵێ ئێمە بە یەک چاو سەیری هەموو عێراقەکەین و هەرێمیش لە زمنی ئەم عێراقەیە هاوکار و پشتیوانی ئەبین. ئەمە. بە بڕوای شارەزایانی سیاسی، چاوەڕوان دەکرێت تەمەنی کابینە نوێکەی کازمی درێژتر بێ لە تەمەنی کابینەکانی پێش خۆی، چونکە دۆخی عێراق و ناوچەکە لەوە زیاتر هەڵناگرێت قەیرانە سیاسی و دارایەکان بەردەوامیان هەبێت. حکومەتی عێراق ئەم حکومەتە بێ کە بەڕاستی ئەزمەکانی هەم عێراق و هەم هەرێمی کوردستان تێپەڕێنێ. ئومێد دەکەین پەیوەندییەکی سەلیم، پەیوەندییەکی جوان لە نێوان عێراق و هەرێمی کوردستانا دروست کاتەوە کە حکومەتەکانی تر تا ڕادەیەک لە ڕووی سیاسییەوە ئەزمەیان بۆ هەرێمی کوردستان دروست کردووە. دیوێکی تری ئەم حکومەتە لەگەڵ هەرێما چەند هاوکار و پشتیوانە بێ، حکومەتی هەرێم داواکارییەکانی خۆی و شایستە دارایی و بودجەی با بڵێم گشتی و پێشمەرگە و 140 و پاراستنی قەوارەی هەرێم و ڕێزگرتن لە قەوارەکە ئەمانە هەمووی پێکەوە کۆئەبنەوە لەگەڵ بەرنامەکانی ئەم حکومەتە. عێراق لە دوای هەڵبژاردن و پێکهێنانی کابینەی نوێی حکومەت تووشی کێشەی سیاسی و مەزهەبیەکانی بوویەوە، دەنگی ناڕەزایەتی شەقامش هێندەی تر دۆخەکەی ئاڵۆز کرد و تا دواجار ئەم کابینەیە متمانەی پێبەخشرا و پێکهاتن لەسەر بەرنامەیەکی نیشتیمانی بۆ عێراق. شاخەوان عەبدوڵا، گەلی کوردستان، سلێمانی.